دوای تێپەڕبوونی زیاتر لە مانگێک بەسەر دەرچوونی بڕیارەکەیان، هێشتا گواستنەوەی میلاکی مامۆستایانی هەرێم بۆ سەر بەغدا لە ناوچە جێناکۆکەکان نەچۆتە بواری جێبەجێکردنەوە. ئەندامێکی لیژنەی پەروەردە لە پەرلەمانی عێراق دەڵێ، بڕیاری گواستنەوەکە 17,000 مامۆستا و فەرمانبەر دەگرێتەوە. لیژنە باڵاکانیان دروست کردووە، هەروەها لیژنە فەرعەکانیش ئامادە کراوە، ئاماری گشتیان وەرگردووە، تاکو ئێستا ئاماری ئەو چوار شوێنە کە کەرکوک و موسڵ و خانەقین و دووزە زیاتر لە 17,000 مامۆستا مەشمولە بەو گواستنەوەیە. لێژنەکان بەردەوامن لە کارەکانیان، ئێمەش پاڵپشتیان دەکەین وەکو لێژنەی پەروەردەی عێراق بە لە نزیکەوە ئاگامان لێیە، پێشیانمان وتووە هەر پێداویستییەک هەیە ئێمە وەکو لێژنەی پەروەردە هاوکارتان دەبین، بەڵام ئێمە داواکار بووین لێیان کە ئەمە ئەو ماوەی کە دانراوە بۆ ماوەی ساڵێک، ماوەکە کەمێ دوور و درێژە، یانی هەوڵبدەن ئەو لێژنەیە لە کەمترین کاتا ئەو کارەکەیان جێبەجێ بکەن و تا ئێستاوەش ئێمە زانم هیچ ئاستەنگێک نییە لە بەین هەردوو وەزارەتە، لێژنەکان کاری خۆیان ئەکەن. لێپرسراوێکی خوێندنی کوردیش لە پەروەردەی کەرکوک پێی وایە هەنگاوەکانی گواستنەوەکە بە سستی دەڕوات و بە پێویستی دەزانێت پەلە لە گواستنەوەکەیان بکرێت. ئەوەی بەدی ئەکەین شتی کەم کراوە، تەنها لەسەر ئاستی هەردوو وەزارەت کۆبوونەوەی وەفدی باڵای هەردوو وەزارەت کراوە، ئالیەتی لجنە فەرعیەکان کە بێتە کەرکوک و ناوچەکانی تری ناوچە دابڕاوەکان تا ئێستا هیچ هەنگاوێک نەنراوە، ئومێدەکەم بەرپرسانی کورد لە بەغا و لە نیزیکیشەوە لیژنەی پەروەردە لە پەرلەمانی کوردستان دەبێت بەدواداچوونی تەواو بکات بۆ ئەوەی بتوانێت ئەم کەیسە چارەسەر بکات. ئومێدەکەم هەردوو وەزارەت ڕێکارەکان زیاتر یانی پەلەی تێبکەن، چونکە ئەمە سەقفێکی زەمەنی بۆ دانراوە، لەو سەقفە زەمەنیە بترازێ بچێتە ساڵی 2024 ڕەنگە نەتوانرێ ئەم کەیسە سەرکەوتوو بێ. بەپێی بڕیارێکی ئەنجومەنی وەزیرانی عێراق، میلاکی مامۆستایانی هەرێم کە لە ناوچە جێناکۆکەکانن بۆ سەر وەزارەتی پەروەردەی فیدراڵ دەگوازرێتەوە. هەنگاوەکانی جێبەجێکردنی ئەو بڕیارە لە دوای یەک مانگ لە دەرچوونی، هێشتا بە سستی بەڕێوەدەچێت. عومەر غەریب، کوردسات نیوز، کەرکوک.